زۆر باشە با لەگەڵ یەکێکی دیکە لەو قوتابیانە قسە بکەین کە لە شاری ڕاستۆڤی ڕووسیان ئەویش قوتابیەکی کوردە بەڕێز عومەر محەممەد کە لە ڕاستۆڤی ڕووسیا دەخوێنێت ڕاستەوخۆ لەگەڵمانە کاک عومەر ئەم کاتەت باش هەر تەندروست باش بن پێمان بڵێ دۆختان چۆنە ئێوە وەکو قوتابیە کوردەکان و دۆخەکە چۆنە ئێستا لای ئێوە؟ لە ئێوەی پێشکەشکارانی کەناڵی کەی 24 شەوێکی شاد بێ ئەوێ بەڕێز ئەوڕۆکو ئەم بەڕێزش ئاماژەی کرد شەوی ڕابردوو دیارە ئەم ئاڵنگارێک کە ڕووی داوە بۆ ئێمەش پێشهاتێکی ناخۆش بوو کاتێک کە بەیان هەواڵەمان 20 و شەقامەکان شەقامەکانمان بینی کەەوە هێزێکی تر با بڵێن کۆنترۆلی هەرێمی کردووە ئەمەش زیاتر بەنسبەت خۆمان قوتابیان بەنسبەت خوێندن هەروەکو خۆی ڕاست تۆزێک یعنی شڵەژانی پێوە شارەکە پشتی ئەمەش وەکو کوردانی ئەم هەرێمە سازدا لەگەڵێک دانیشتین تاوتوێی وەزعەکەمان کرد تاوتوێی دۆخەکەمان کرد ئیتر بەنسبەت ژیانی خوێندنیش هەروەکو خۆی ئاساییە هیچ شتێک نەبوو تەنانەت ئەوەی کە کە گۆڕاوە خوێندنەکە بۆتە ئۆنلاین بە تایبەت لەو فترەیە کە تاقیکردنەوەکان دەستیان پێکردووە ئەوانەی کە تاقیکردنەوەکانمان کەماوە دەبێت ئۆنلاین تەنها ئەوەی کە گۆڕاوە ئەوەیە ژیانی خوێندنی قوتابیان و بەنسبەت مارکێت و بڵێن کڕین و ئەوانەش لە مارکێتەکان ڕاستە تۆزێک بە حوکمی ئەوەی خەڵکی شارەکەش تۆزێک شڵەژاوە ئەمڕۆ مارکێتەکان پڕ بوون لە هاوڵاتی ڕووس بۆ کڕینی کەلوپەلەکانیان تۆزێک زەختیش یاخود بڵێن لەسەر ئێمەش دروست بوو کڕینی شتەکان ئاساییە تەنانەت تەنها ئەو نەبێ شەکر و هێلکە تۆزێک زەختی لەسەر ئەوەش تۆزێک مەحدود کراوە ئێمەی قوتابی وەکو قوتابیان دەتوانین داوای بکەین بۆمان بێت بە delivery و заказ هەر ئەو دویانە کە ئەگەر ناشتەکانی تر ئاسایی هەیە و تەنانەت تۆزێک بڵێن قەرەباڵغی و ئیزدیحامی تێکەوتووە لە کاتی کڕینی شتەکان ئەگەنا ژیان وەکو خۆی ئاسایی تایبەت بۆ قوتابیان هیچ شتێکی وا ڕووینەداوە بە نسبەت قوتابیان. باشە کاک عومەر ڕەوشا ڕوستۆڤا ژلایە لەشکەری لە پشتی هەڵویستێ یەڤگینی بریگۆژین سەرۆکێ گڕوپێ ڤاگنەر کو ڤەکێشت هێزن خۆ ژێ وی باژێری ڕەوشا یا سۆپایل وێر کی کۆنتڕۆل دکەتن نها؟ ئێمەش وەکو قوتابی سەیری ڕەوشەکە دەکەین بەڕاستی ئێمەش ڕەنگە ئەگەر لە دەستگا ئەلامیەکان یاخوا لە هەواڵەکان لە میدیاکانەوە سەیری نەکەین شتەکە چۆن بڵێ ئاقارەکەی دیار نییە بە چ ئاقارێکدا دۆخەکە با بڵێن دەڕوات تەنها ئەوە نەبێت کە بە درەنگانی مەغریبی شەو شتێکمان 20 بەوەی کەوا کۆبوونەوەی سێ قۆڵی ئەنجام دراوە لەلایەن سەرۆکی با بڵێن بەرپرسی هێزی ڤاگنەر پریگۆژین لەگەڵ سەرۆکی بیلاروسیا و سەرۆکی رووسیا دیارە ئەو مبادرەی ئەو دەستپێشخەریە لەلایەن سەرۆکی بیلاروسیاوە بووە کۆبوونەوەی سێ قۆڵیان ئەنجام داوە لەسەر ئەوەی کە کۆتایی بە ڕەوشەکە بێن و لەبەرەوەی گشتیان دیارە شتەکە وا ئەبینن کەوا شەڕەکە با بڵێین کێشەکە بۆ ناوەخۆی رووسیایە بۆ لە کۆتاییدا هەر هاوڵاتی رووس زەرەر دەکات لەسەر ئەوە بۆیە گشتان لەسەر ئەوە کۆکن کە شتەکە ڕابگرن و بەرەو ئاسایی بوونەوە بڕوات. بەڵێ زۆر باشە کاک عومەر ئەوەی ئێوە دەیبینن لەوێ لە شاری ڕاستۆف بە تایبەت هێزەکانی ڤاگنەرن لەوێن یان ئێستا ڕەوشەکە ئاسایی بۆتەوە هێزەکان لەسەر شەقامەکان وەکو بەیانی ئەمڕۆ دەبینرا نابینرێن ئێستا لەوێ؟ دیارە هەر وەکو ئاماژەم پێدا پێدەچێت ینی هێزەکان وجودیان مابێت لە ڕۆستۆڤ لەبەرەوەی هەروەکو ئاماژەم پێدا درەنگانی مەغریب ئەو کۆبوونەوەی سێ قۆڵی کە باس کرد ئەنجام دراوە بەوەی کە کۆتایی بە ڕۆژەکە بێنن حتمما تاوەکو دەگەنە ڕێککەوتنی کۆتایی دیارە هەر ئەو هێزە با بڵێن لێرە دەمێنێتەوە و دەنگۆی ئەوەشمان 20 بەر لە مەغریبەکە ئیمڕۆ کەوا هێزێکی هێزێکی تایبەت شیشانیش دیارە هاتووتە ناو ڕۆستۆڤ بەڵام ئێمە بە حوکمی ئەوەی کە قوتابین بە حوکمی ئەوەی دەرچوون دەرچوونمان تۆزێک مەحدود بووە زیاتر لە داخلی خۆمان ماوینەتەوە بۆ کاری پێویست نەبێت دەرناچین بەڵێ ئەوەی تریش. هەتاوەکو دەگەنە ڕێککەوتنەکە پێ دەچێ ئەو دوو هێزە زیاتر لێرە مانەوەیان هەبێت. بەڵێ. بەلێ. عومەر محەمەد یەک ژێ قوتابیێن کورد ژێ باژارێ ڕۆستۆڤ دەست خۆش ماندی نەبی.